سلاو عزیزان، لەوانەیە ئەمڕۆماندا دەین باسی دوو شێواز لە پرسیارکردن دەکەین لە زمانی ئەڵمانی. لە زمانی ئەڵمانی دەتوانی بە دوو شێوە پرسیار بکەی: وێف فراگە و یا ناین فراگە. وێف فراگە و یا ناین فراگە دوو شێوازی پرسیارکردنن لە زمانی ئەڵمانی کە دەین ئەوڕۆ باسیان دەکەین. وێف فراگە یەکەم دێنە سەر ئەوە بزانین وێف فراگە چییە. وێف فراگە ئەلس وێف فراگن بێچایشنت مان فراگە زێتە دی میت ئاینێم وێ فراگە وارد بگینن. ئەلس وێف فراگن بێچایشنت مان فراگە زێتە دی میت ئاینێم فراگە وارد وێف فراگە وارد بگینن. وێف فراگە ئەوشە پرسانن کە بە پیتی وێ دەست پێ دەکەن لە ڕستەدا. ئێمە تا ئێستا چەند وشەیەکی پرس فێربووین، وەک وی، وۆهەیە، واس. فێربووین بپرسین وی هایسن زی، وۆهەیە کۆمست دوو، واس شپخێشن زی. وەک گوتمان وی هایسن زی بە واتای ناوت چییە دێت، وۆهەیە بە واتای لەکوێوە، وۆهەیە کۆمست دوو واتە لەکوێوە هاتووی یاخود خەڵکی کوێی. واسیش بە واتای چ دێت؟ واس شپخێشن زی، واتە بە چ زمانی قسە دەکەی کە واتە لەو جۆرەیان وەک دەبینن لە ژێرەوە چۆنیەتی دروستکردنی پرسیارەکە و ڕستەکەم بۆتان ئاماژە پێداوە، وەکو ڕێسا دەتوانن لەبەری بکەن. سەرەتا وێ فراگەکە دادەنی لە ڕستەدا، بۆ نمونە واس وەکو وێ فراگە سەرەتا ئەوە لە ڕستەدا دەنرێت لە حاڵەتی پرسیار دەکەین، کاتێک پرسیار دەکەین. دواتر ڤێربەکە دادەنین کارەکە، بۆ نمونە شپخێشن واتە قسەکردن، کاری شپخێشن، ڤێربی شپخێشن واتە قسەکردن. سێم دانە جێناوەکە دادەنین، بکەرەکە، سوبیەکتەکە دادەنین کە لێرە جێناوێکە پێکاتوە لە جێناوێک، وەکو زی بۆ نمونە. زی جێناوێکە، واتە تۆ، جێناوی تۆ، بەڵام بۆ ڕێس وەک گوتمان کە واتە لە سێ بڕگە پێک دێت ئەو ڕستەیە واس شپخێشن زی. یەک وێ فراگەکە دادەنین، دووەم ڤێربەکە دادەنین شپخێشن، سێم سوبیەکتەکە دادەنین بکەرەکە. ئەی چۆن وەڵام دەدرێتەوە ئەو پرسیارە؟ بۆ نمونە وی هایسن زی، واتە ناوت چییە؟ دەڵێ ئێش هایسە، ناوی خۆت دەڵێ. وەک گوتمان دەڵێ ئێش هایسە، ناوی خۆت دەڵێ. کە واتە وەڵامی وەڵام بۆ پرسیاری وێ فراگە بەو شێوەیە دەدرێتەوە. دەڵێ ئێش هایسە، بۆ نمونە لە وی هایسن زی دەڵێن ئێش هایسە، ناوی خۆمان دەڵێن. یاخود شێوەی تر فێربووین لە گوتنی ناو، مای نامە ئێست، ناوی خۆمان دەڵێن. یاخود دەڵێ ئێش بین، ناوی خۆت دەڵێ. وەک گوتمان وۆهەیە کۆمست دوو، پرسیاری دووەم وۆهەیە کۆمست دوو، خەڵکی کوێی، لەکوێوە هاتووی؟ دەڵێ ئێش کۆمە ئاوس، ناوی وڵاتەکە دەڵێ. واس شپخێشن زی، بە چ زمانی قسە دەکەی؟ دەڵێ ئێش شپخێشە، زمانەکان دەڵێ. کەواتە وەک دەبینن ڕێسای ڕستەکە کە وەڵامی ئەو پرسیاری وێ فراگە بدەیەوە، پێویستە ڕێساییەکەی لەبەرکەی بەو شێوەیە. سەرەتا سوبیەکت دێت بکەر، بۆ نمونە جێناوەکە ئێش من، چونکە لە پرسیارەکان هەمووی پرسیارەکان بۆ منە، بۆیە وەڵامەکانیش بە من دراوەتەوە ئێش. باشە، وەڵامەکانمان بە ئێش دایتەوە لەبەرەوەی هەموو پرسیارەکان بۆ من کراوە، ڕوبەڕووی من کراوەتەوە، بۆیە دەڵێ ئێش. کەواتە سوبیەکت سەرەتا، پاشان ڤێرب، ڤێرب یانی کارەکە، کارەکە وەک دەبینن هایسە، کاری هایسن، کۆمە، کاری کۆمن، شپخێشە، کاری شپخێشن، قسەکردن. وەک دەبینن ڕەنگەکانم جیا کردیتەوە لەوەی ئاسانتر تێی بگەین. دواتر تەواوکەری ڕستەکە دادەنی، بۆ نمونە دەڵێ ئێش هایسە دیار، دیار
تاوکە دیرستەکەیە، ناوەکە تاوکە دیرستەکەیە. یاخود دەڵێ شمخێشە کوردیش اوند ئەغابش. من بە زمانەکانی کوردی و عەرەبی قسە دەکەم بۆ نمونە، کەواتە ئێش سوبیەکتەکەیە شمخێشە ڤێربەکەی قسەکردنەکە، کوردیش اوند ئەغابش تاوکەری ڕستەکەنە. ئێستا دەین باسی دووەم شێوازی پرسیارکردن لە زمانی ئەڵمانی دەکەین. دووەم شێواز یا ناین فراگە یا ناین فراگە، یا واتە بڵێ ناین واتە نەخێر، فراگەش واتە پرسیار، کەواتە بابەتەکە ڕوونە ئەو پرسیارانن کە بە بەڵێ یاخود نەخێر وەڵام دەدرێتەوە، وەک لە پێناسەکە ئاماژە پێکردووە. یا ناین فراگە ئست ئاینە فراگە، ئەو پرسیارەیە فیر دی ئاینە یا ئۆ دە ناین ئەنڤۆرت گێ ئایگنت ئست. ئست ئاینە فراگە فیر دی ئاینە یا ئۆ دە ناین ئەنڤۆرت گێ ئایگنت ئست، کەواتە ئەو شێوازە پرسەیە پرسیارەیە کە بۆ یا بەڵێ یاخود نەخێر گونجاوە. کەواتە کاتێک پرسیارەکە دەکرێت یا دەبێ بڵێ یا، یاخود دەبێ بڵێ نەخێر، ئەوجا جوابی پرسیارەکە بدێوە. ئێستا دەین چەند پرسیارێک دەکەین لەو شێوازە و وەڵام دەدەینەوە بزانین چۆنە. سەرتا پرسیارەکە دەکەین بغاوخن ڤیە غایس، بغاوخن ڤیە غایس، بغاوخن ڤیە غایس، واتە ئێمە پێویستمان بە برنجە، پێویستیمان بە برنجە ئێمە، وەڵامەکەی چییە؟ دەڵێ یا ڤێبغاوخن غایس، یا ڤێبغاوخن غایس. دەڵێ بەڵێ پێویستمان بە برنجە، دەشکرا بڵێین نەخێر، بەڵام کاتێک گوتت نەخێر شێوازە ڕستەکە دەگۆڕێت. کەواتە بغاوخن ڤیە غایس پێویستمان بە برنجە، وەڵامەکەی چییە؟ یا ڤێبغاوخن غایس، کەواتە برنج لە ماڵێ نەمایە پێویستیمان بە برنجە. پرسیاری دووەم مۆشتست دوو ئاینە کۆلە، مۆشتست دوو ئاینە کۆلە، واتە کۆلایەکت دەوێت، کۆلایەکت دەوێت جێناوی دوو بەکاراتەوە، واتە تۆ ئاینە کۆلە، واتە کۆلایەک. مۆشتست دوو مۆشتن ڤێربی مۆشتن واتە ویستن، واتە ویستن. مۆشتست دوو ئاینە کۆلە، ئایا کۆلایەکت دەوێت؟ وەڵامەکەی چییە؟ ناین، ناین نەخێر، ئێش مۆشتە کاینە کۆلە، ئەمن کۆلام ناوێت. ناین ئێش مۆشتە کاینە کۆلە، نەخێر ئەمن کۆلام ناوێت. ئەگەر بشماویز بە بڵێین بەڵێ دەمەوێت، دەمانگوت یا ئێش مۆشتە ئاینە کۆلە، کەواتە لە پێشتر باسمان کرد ئەگەر بمانەوێ بڵین ئەوە کۆلایە بۆ نمونە، دەڵێن ئاینە کۆلە، وتمان ڕەگە زیمەیە، بەڵام کە کردمانە نێگەتیڤ نەرێنی وەک دەبینین لە وەڵامی پرسیارەکە، چونکە بە ناین وەڵاممان داتەواتە نەخێر، کەواتە ڕستەکە دەبتە نەرێنی، بۆیە ئاینە کۆلە بۆتە کاینە کۆلە، هەروەکو بەبیرهێنانەوەیەک. ئێستا دێنە سەر پرسیاری سێم، هابن زی چووکە، هابن زی چووکە، واتە بەڕێز شەکرتان هەیە، بۆ نمونە دەچێت دوکانێک، دەچێت شتکڕین ئاین کاوفن، واتە شتکڕین ئاین کاوفن، دەچێت ئاین کاوفن، دەچێت شتکڕین، دەپرسی لە دوکاندارەکە، دەڵێ هابن زی چووکە، ئایا شەکرتان هەیە بەڕێز؟ هابن وتمان بە واتای هەبوون دێ، واتە هەیتان. وەڵامەکەی چییە؟ دەڵێ ناین نەخێر، ڤیە هابن کاینن چووکە، ناین نەخێر، ڤیە هابن کاینن چووکە، ئێمە شەکرمان نییە. دووبارە کاینن بەکاراتوە وەک گوتمان ئەوە بۆ نێگەتیڤ کردن یاخود نەرێنی کردنی ڕستە بەکاردێت، وەڵام بەکاردێت، چونکە چووکە ئارتیکڵە نادیارەکەی ئاین چووکەیە، بۆیە بۆتە ڤیە هابن کاینن چووکە. پرسیاری دواتر، پرسیاری کۆتایی، هاست دوو هونگە،
هاست دو هونگا واتا آیا برسیتا برسیتا هاست دو هونگا برسیتا ولا مکی چیا یا بله اش هابا هونگا یا اش هابا هونگا بله من برسیما گوتمان وربی هابن بواتای هبون دی بلام لو رستیا لبابتی برسیبون هابا بکاده دلی اش هابا هونگا بواتای اوناک برسیم هیا باشا مقارنه مکن لگل زمانی کردیان انگلیزی خوی بوشیوه اش هابا هونگا یا اش هابا هونگا بله برسیما که وقت استبزانین رسای او پرسیار کردنه شوازکی بچه رسایک دتوانی لبریب کین و هر واولام دانه وکشی بچه رسایک وقت دبینن دست چپ لخواره و یکم شد ویربکه داردنین لرسته دا با اوی پرسیار یا نایم فقاگه انجام بدین پیویست سرطا ویرب کارکه دابنی پاشان سوبیکت که سوبیکت وقت دبینین لیره لرستکان رسته یکم ویه ایما سوبیکتا لرسته دوام دو سوبیکتا لرسته سیم زی سوبیکتا و لرسته کتایش دو سوبیکتا سوبیکت دواتا بکر و گوتمان که واتا دوام خانه سوبیکت دادن ره پاشان تاوکاری رستکه دادن ره او با پسیار کردنکا که زیوازی هی لگل شوازی یکم کلوی ویفخاگه که دادن ره وشا پرسکه که به دستی پیدا کر او من دادنه پاشان ویرب بلام لیرس یکم شد راستا و خوب ویرب کارکه ده پاشان سوبیکت ده پاشان تاو کارکه ده ولکاتی ولام دانوش رسیه که بوشی وی یا او دناین یا خود ناین یان یان ناین دادنین لرستکا لولام دانوی کما واتا فاریزه دادنین این زارستکه تاو دکین کما فاریزه دادنین این زارستکه تاو دکین پاش کما سوبیکت دادنین بکر پاش کما سرطا یان یا یان بالا یان ناین یان نخیر دادنین پاشان کما فاریزه که دادنین پاشان سوبیکت بکرکه دادنین و پاشان ویرب دادنین کارکه پاشان ویربکه کارکه دادنین و پاشان تاوکاری رستکا دنوسین وقت دبینن رسته یکم یا بله بیا ولام دراتو فاریزا پاشان سوبیکت ویه دن را پاشان ویر بغاو خندن را و پاشان تاوکاری رستکا و وکو تیبینیش که تک فاریزا دادن ری لزمانی المانی هر وشه یک بید پیویسته با پیتکی با کلاین بنوسته واتا با بچوکی بنوسته باشا همو شکن لزمانی المانی لدوی فاریزه دبیت کلاین با بچوکی پیویسته بنوسید. لیره دا دینه کتایی وانه امروش من بیوادارم لیتی گیش بنوسودی لیه ببینن تاوانه چی تر خواتان لگل.